بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابته إلى يوم الدين. عزيزان خوشويستان صلاة ورحمة مهرباني خواهي قورتان ليبه خواهي قورة بركتي خواهي بسركارو شنكارو مجلسانا برجه معلوم دالي همو لايك صالح بكات دور لهمو نخوشي وناخوشيك و ديارة عزيزان خوشويستان لو زنجير بابتيك لخزمت برستانين لناو پیروزکانی خوای گورا لسایو سیبری مقاصد شریعه دا بتوانین پیناسه یکی یک یک لصفتکان کنوتو نو صفت لخزمتان باسکینو هر علقه یکیش هزن جیره یکیش یک لصفتکان لخزمتان باسکین و بو هر صفت یک بتوانین پیناسه صفتک بکین تطبیقاتی لجیانی روژانی ایمه دا ام صفتی خوای گورا چون دبینین لجیانی خومانا و بشی ایمه لم صفت داد چیه و ئێمە چەندە کەڵکمان لەم سیفەتە وەرگرتووە. دیارە لە ئەڵخەکانی ترا ئیشارەمان بەوە کرد کە خوای گەورە لەو فەرموودەیان 99 سیفەت لە سیفەتە بەرز و بڵندەکانی باس کراوە، ئایا لەم سیفەتە گەورانەی بەشی عەبدەکانی خۆی داوە؟ بێگومان چەند سیفەتێکی کەمی نەبێ وەکو خالقیەت و هەندێک لەو سیفەتانە، باقی سیفەتەکانی تر بەشی مرۆڤەکانی داوە. وەکو چۆن کەسێک ئەگەر دەشتی پێبێ لەم دەشتە شتێکیانەدا بە تۆ، یانی بەشی تۆ ئەدا لە هەموو سیفەتەکانی. بۆیە لە سیفەتی شەشەم کە سیفەتی ئەلمومین کە سیفەتی ئارامگای ئارامکەرەوە و سیفەتی دڵنیاکاری خوای گەورەیە کە خوای گەورە مؤمینە، نەک مؤمینە وەکو ئێمە ئیماندار، نە مؤمینە بەوەی کە بەندەکانی خۆی دڵنیا دەکاتەوە، ئارامیان دەکاتەوە لەوەی کە زوڵمیان لێ ناکات، لەوەی کە دادپەروەرانە مامەڵیان لەگەڵاکە، لەوەی کە هەرچییەکیان وتووە و هەرچییەکیان کردووە لە ژیانی ڕۆژانەدا دادپەروەرانە لەسەر ئەساس و بنەمای ئەوە مامەڵیان لەگەڵاکە و ئەو هەموو وەعد و بەڵێنەی کە داوێتی بە بەندەکانی بە بەندە ڕازگۆ و دیندار و چاکەخوازەکانی کە لە قیامەتا بەهەشتیان پێ ئەبەخشێ ئەمین و دڵنیانەکاتەوە لە هەموو قورئانی پیرۆزە کە ئەمین بن، من مؤمنم، ئێوە ئەمین و ئارام ئەکەمەوە کە مخالەفەی وعدەکانم ناکەم. و هەروەها ئەو هەموو وعدەشی کە پێی داوین کە لە قیامەتە زاڵمان و ستەمکاران سەرشۆڕ و ڕیسوا دەکا و لەسەر بچووکترین زوڵم و ستەم کە لە بەندەکانی کردویانە خوای گەورە مافی ئێوە دەسەنێتەوە، لەوەش ئەمینتانەکاتەوە دڵنیا بن. بۆیە ئەبێ ئێمە باوەڕمان بە سیفەتی ئەلمومینی خوای گەورە هەبێ کە دڵی ئارام کردووینەتەوە و ئارامی کردووینێتەوە کە ئەو کەسەی زوڵمی لێ کردووینە مافمان بۆ وەرەگرێ و ئەو چاکانی خۆشمان کردوومانە و تومانە هەر بە عەدالەت مامەڵەمان لەگەڵاکات. کەواتە سیفەتی ئەلمومین یانی دڵنیا بن باوەڕداران، من سیفەتی مؤمین و ئارامکەرەوە و دڵنیاکەرەوە و لە هەموو دووریەک لە هەموو زوڵم و ستەم و نادادیەک یەکێک لەو دڵنیاکەرەوانە کە خوای گەورە وعدی پێداوین کە خۆیەتی لەسەر تەرازوی قیامەت کە ئێمە ئەڵێین مالیک یەومی الدین. ئەزانی وتنی ئەم کەلیمەی مالیک یەومی الدین دانانە بەم سیفەتی ئەلمومینەدا، مؤمنە، یعنی ئەم خوایە ئەو ئارامی داوە بە من و ئەوەتە لە نوێژەکە ئیقرارم کرد، ئەڵێم الحەمد لله رب العالمین، خوایە من ئەزانم تۆ مالیک و دەسەڵاتداری یەکەمی لە ساحەی مەحشەرا بەس تۆی، هەموو شت لەوەی هی تۆیە، خۆت مالیک یەومی الدینی. بەڵام لەم دنیا مڵکت بە زۆر خەڵک داوە، دەسەڵاتت بە زۆر خەڵک داوە، توانەت بە زۆر خەڵک داوە، بەڵام لە قیامەتە هەموو ئەوانە ئەسەنیتەوە و خۆت محاسە بەمانەکەی خۆت. حتا هەندێک عولەما ئەفەرمون مادەم خوای گەورە خۆی محاسە بەمانەکە، مادەم خوای گەورە خۆی بەتەنها بێ تەرجومان، وەکو لە فەرموودەکانە هاتووە قسەمان لەگەڵاکات، زۆر دڵمان خۆشە چونکە خوایە کە بەو هەموو سیفەتە بەرز و بڵندەی و دڵنیاشین لەوەی کە زوڵممان لێ ناکا. بۆیە لە فەرموودەکانە هاتووە کە لە قیامەتە خوای گەورە بانگی بەندەکەیە کە عەبدی من وەرە، ئەم کردەوەی لە فلان ڕۆژ و لە فلان سەعاتە و ئاوات کرد و ئاوان نەوت، بەڵێ خواجیان ئەوایە. بەس دڵنیا بە لەوەی کە ئێستا سەترت ئەکەم، ئێستا ڕیسواد ناکەم، ئێستا لێت ئەبووریم چونکە تۆ لە دنیا داوای لێبوردن کردووە. بۆیە ئازیزان خۆشەویستان، هەر کاتێ تۆ لەم سیفەتی ئەلمومینەی خوای گەورە ئاوا دڵ ئارام بوویتەوە، ئەزانی دڵ ئارام تەکا لە چیتر؟ لە کار و کاسبیمان.
یعنی کاتێ تۆ دارێک ئەنێژی بۆ ناینێژی کەس بینێ بەرێکی هەبێ هەر ناڕاستە و خۆ مەبدەئیەن لە زێهنی تۆدایە دوای چەند ساڵی تر ئەم دارە بەرەگرێ لە سیفەتی مؤمینی خوای گەورە وا دڵنیا بوویتەوە کە ئەم خوای گەورەی وعدی داوە هەر کەسێک دارسێ و لێبدا سێو ئەگرێ هەر کەسێک فلان دار لێبدا فلان ڕنگ و فلان گەڵا ئەگرێ ئەمینی کردوینەتەوە ئەو بەڕێزانەی فەلاحەکان زاریعەکان کە دانەوێڵەکان ئەنێژن ئەمین بوونەتەوە دڵنیا بوونەتەوە کە لە دواییە ئەم بەرهەمە دێتە بەرهەم ئەزانی مەسیفەتی مؤمینی خوایە توی دڵنیا کردوتەوە خەمن نەبێ بەس خواردن بخۆ ئەمە ناڕاستە خۆ لە زیهنی ئەمە دروست بووە باشە چێ بە تۆی وت چێ دڵنیای کردەوە ئێستا تێر لەو نانت خوارد و دڵنیای کردەوە کە مەعیدەت ئیشەکە مەعیدەت حەلی ئەکا دوایی شوێنێکی ئەو زیادە ڕەویەکە ئەوەستێنێ و لە دوایی لە شوێنی ترا فڕێئێدا چێ دڵنیای کردێوە لەم هەموو خواردن و خواردنەوانە و ئەم هەموو زەراعەت و ئەم هەموو تیجارەت و ئەم هەموو سەنعەتە چێ دڵنیای کردێوە ئەی چێ دڵنیای کردێوە لەوەی کە تۆ بەیانی زوو هەڵەسی دوور کە عدنێژەکەی لە خەوی شیرن هەڵەسی یا لە نیوەی شەوە هەڵەسی دوور کە عدنێژەکەی و لە نیوەی شەوە بڕێک ئەپاڕێیتەوە چێ ئەمینی کردێوە لەوەی کە دڵ ئارام بووە ئەها بۆیە ئەو کەسەی کە مؤمینە زۆر ئارامترە لە مؤمینەتی خوای گەورە وەک لەو کەسانی کە گوناهبارن لە سیفەتە بەرز و بڵندەکەی خوای گەورە کە مؤمینە وای پێبەخشیوی تۆ تەجروبەی کە ئازیزی من تەجروبەی کە وعدی پێداوین لە ڕێگەی پێغەمبەرەکەیەوە کەسێکە سەدەقاکە خێرەکات چاکەی لەگەڵ کەسێکاکە دوای تەمەشای دڵی بکە ئەگەر بێت و وەکو چۆن گەرمی پێوێک هەیە ئەگەر بەهاتایە دڵ پێوێک هەبوایە بە ئارامی و بە ئاسوودێ بەخشی ئەو کاتەی کە سەدەقایەکەکە پێش سەدەقەکە ئەو جیهازەی لێ بدرێ و دوای سەدەقەکە پێش ئەوەی کە ذیکرێکەکە و دوای ئەوەی کە ذیکرێکی کرد پێش ئەوەی کە نوێژەکەی ئەنجامدا و دوای ئەوەی کە نوێژەکەی ئەنجامداوە پێش ئەوەی کە شەو نوێژەکەی کرد و دوای ئەوەی کە شەو نوێژەکەی کردووە پێش ئەوەی چاکەکە لەگەڵ بەندێکی بەندێک لە بەندەکانەکە و دوای چاکەکە ئەم دوانە بێنە لەو جیهازەیدا چەندە فەرقی هەیە چی ئەم ئارامەی بەخشی بە تۆ ئەمە سیفەتی ئەلمؤمینی خوا بەخشی بە تۆ بۆیە ئێمە کەواتە ئێمەش ئەبێ مؤمین بین یعنی چی مؤمین بین خوای گەورە مؤمینە ئارام بەخشە دڵنیاکارە بەوەی کە دادپەروەرە ئەی ئێمە مؤمین بین ئەبێ چۆن بین ئەبێ خەڵک لە دەستی ئێمە ئەمین بێ بۆیە ئازیز و خۆشەویستمان پێمانی فەرمووە والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن يا رب ابي ما چی بێ چیە ئەو کەسەی کە جیرانەکەی لە دەستی ئەو ئەمین نەبێ لە ئەخلاقی ئەو ئەمین نەبێ و لە ڕێی ئەوە تووشی ئازار بێ ئەمە بەس بۆ جیرانێک ئەی بۆ ڕەفیقێک و بۆ هاوڵێک و بۆ هاوسەرێک و بۆ ئەوانی تر بۆیە کە تۆ ئەڵێ من مؤمنم و ناوی خۆت مؤمن لێناوە و هەڵگری سیفەتی مؤمینی ئەبێ تۆش ئارامکەرەوەی خەڵک بی ئەبێ خەڵک ئومێدی باشی بە تۆ بێ ئێستا ئێمە هەمومان ئومێدمان بەخوایە ئەمان پارێزیە ئومێدمان بەخوایە زەرعاتەکەمان بەرهەمی دێ ئومێدمان بەخوایە مناڵەکەمان دەچێتە دەرەوە ئێوارێ بە ئەمینی و ئەمانی و سەلامەتی ئەگەڕێتەوە ئەبێ خەڵکیش کاتێ تۆ بینێ ئەبێ ئەمین بێ لێت ئەبێ لە تۆ دادپەروەر بی لەگەڵیانە ئەمە لە کەسێکەوە تا ئەگاتە دەسەڵاتدار و ئەبێ فەقیرەکان ئەمین بن لە دەوڵەمەنەکان یانی دڵنیاکەرەوە بن کە هاوکاریانە و دەستبارانە بۆیە ئومێدم وایە لەم سیفەتەوە ئێمەش ئەمین بین و خەڵک لە دەست و زمانی ئێمە ئەمین بێ و لە لای ئێمە دڵنیاکار بێ و خوای باڵە دەست داوای لێکەین هەم لە دنیا ئارامی و ئەمانەتمان پێبەخشێ و هەم لە قیامەتیش بە بەهاشتەکەی خۆی ئارام و ئەمینمان کاتەوە تا ئەڵلقەیەکی تر وەسلام علیکم و ڕەحمەتوڵاهی تەعالا وەبەرەکاتوهو.